جوتیارە کوردەکانی سنووری پارێزگای دیالە و ئەوانەی کە گوندەکانیان دەکەوێتە ناوچە دابڕێنراوەکانەوە لە ئێستادا گرفتی داگیرکردنی زەویە کشتوکاڵیەکانیان هەیە لەلایەن جوتیارە عەرەبەکانەوە. کاتێک بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە ڕوو لە پارێزگای دیالە و دادگاکانی دەکەن، پشتگیری لە عەرەبە جوتیارەکان دەکەن. بە یاسا نایکەن. ئەم جوتیارانە دانیشتوانی گوندەکانی ئەحمەد گوڵە و قەڵای سەر بە ناحیەی جەلەولان، بەشێکیان لە سەرەتای ئەمساڵەوە زەویە کشتوکاڵیەکانیان داگیرکراوە و بەشێکی دیکەیان بە گەنم و جۆ زەویەکانیان داچانوە، بەڵام ئێستا جوتیارە عەرەبەکان ڕێگەیان پێنادەن دروێنەی بکەن و ئەو گرێبەستە کشتوکاڵییان هێناوە کە پێشتر بەعس بۆ تەعریبکردنی ئەو ناوچەیە بۆ جوتیارە عەرەبەکانی کردبوو. بڕیاری ئەنجومەنی وەزیران هەیە کە عەقدەکانی ئەوان هەڵوەشیاوەتەوە. ئێساکە کەس نییە بچێتە ناو ئەو مەسەلەوە لەوێوە نییە ئیجرائاتێکی یاسایی بکەن لەگەڵ ئەو عەرەبانە. ئەو عەرەبانە تێن تەعدامان لێکەن بە چەکەوە تێنە سەرمان. ئەو ڕۆژە تقریبا 12 زەلامیان هاتتە سەر ئێمە و من و ماڵ مامەکانم لەوێنە نییە ئەگەر و جێشەکە نەکەوتایتە بینەوە بە تەقە و بە هین نییە یەکتریمان نەکوشت. باشە قەی ناکە ئەگەر ئەو تەعهودی لێ سەنریاوە نییە سەر عەرزەکانمان ئەی باشە بە چ ئەساسێک ئەتێت تەعدامان لێکا. بۆ سەلماندنی خاوەنداریەتی ئەو زەویانە، جوتیارە کوردەکان بەڵگە و نووسراوی یاسایان هەیە کە پێشتر لە ساڵانی 1960 و 1970 گرێبەستی کشتوکاڵییان بۆ کراوە، لەگەڵ ئەمەشدا لە ئیدارەی پارێزگای دیالە و دادگاکاندا چاوپۆشی لە داگیرکارییەکانی جوتیارە عەرەبەکان دەکرێت. دیارە لە ڕووی کارگێریشەوە ئەو گوندە سەر بە ناحیەی جەلەولایە، سەر بە ناحیەی کۆکز نییە، بەڵام ئێمە بە حوکم ئەوەی هاوسنوورین ئەو جوتیارانەش کە هەموو ئەرک و هەموو ئیشەکانیان لای ئێمەیە، بۆیە ئێمە لە ڕێی خۆمانەوە یاداشتێکیان لێ وەرەگرین بەرزیکەنەوە بۆ حکومەت هەرێم، داواکاری ئێمە لە سەرووی خۆمان هەوڵی جدی بدرێت بۆ چارەسەرکردنی ئەو کێشە. لە نوێترین هەنگاودا بۆ چارەسەری کێشەی ئەم جوتیارانە، فەرماندەی ئۆپراسیۆنەکانی دیالە بڕیاریدا کە ئەو زەویانەی بەرهەمەکانیان دروێنە نەکراوە دروێنە بکرێت و دواتریش ڕێگە بە هیچ جوتیارێک نادرێت ئەو زەویانە بەکار بهێنێت تا ئەو کاتەی لە دادگا کەیسەکە یەکلایی دەبێتەوە. بۆ ئەوەی بتوانین ئەم کێشەیە چارەسەر بکەین هەماهەنگییەکمان کردووە لەگەڵ سوپای عێراق بۆ ئەوەی رێگری بکرێت لەوەی ئەو جوتیارە عارەبانە نەچنە سەر زەویوزاری کوردەکان بۆ ئەوەی کێشەیە دروست نەبێت لەم ناوچەیە. تفاقیان کردووە بۆ ئەوەی ئەو جوتیارانەی کورد لە ناوچەی شێخ باوە هەرچ کەس ئەگەر جوتیارەکە گەر کوردە ئەگەر عەرەبە ئەو عەرزەی کە ئێستا کێڵایەتی و کردێتی هەر بەروبوومێکی هەیە دەرەوی بکا بۆ ئەوەی دوای ئەوە هەتاکوو ئقرارێک لە.